بسم الله الرحمن الرحيم. بناوي خوي قولا دستكينا پیدا چونویك بو روشتني ياخود جولاي شد غازة كان بو آسان كاري لكتابة كتانا كرم للاپري 66 لاپري 66 باسي جولاي شد غازة كانك بكورتي وتو مانا رو يشتني شل غازة كان دابا شكلينا ياخد بدو جهور عالسو كوتا كان ياخد عرون الريوة داني كان بيوتري خشو كان ياخد تيني او كتلان بيان او تري شيواو ياخد نا ريك شون دي برسيار اللي بچن زور شلغازة كان دستا كان باري وشتي بدوشي اوه شو كانو تي يا تيني ده تكتاني يا خوت شي واو نارك لينا لخ شو كانا جولي شريتا تي دور سبيت هي لكاني رويشتن لينا تي دور سبيت تاوجمي لول دان لأن تاوجمي لول دان درسته بي باشا لا روشتني خشو كان كي رو أدات أقر هاتو بونمونة بابلين شلقازك آوة تارا دي خلايي شي دياري كراو او زوله زوله که خوشو کانه و آتی نکانی مادی آوه که لسر یکتری داخل سکن و آوه که و که هیلی خیالی راس راس تنوکه کان تن یکتری پارزگاری لخویانه کن زوله نو لطق یکتری پارزگاری لخویانه کن اگر هاتو خیلی روشتن لنکا و گورا یا خود خیلی زیادی کرد با ویل هایی کن او سا خشوکانه تینی ریک اگوره با شیواو نارک یعنی کواتا علی کی ام خشوکانه جولی خشوکانه اگوره با شیواو اما دوباره طبعا من نوسی و مبوتانیش اگر هاتو خیلی که لناکا و گوره یا خود توشی پیسی چی لنا كاو هات أوسا أو جوليا أقربو شيوا هو نارك الكتابة كتانا ويني تشاو بوتان تكاية تماشاي كان أو ينانا زور قرنقا سيري كان لا تون هي خشو كان وهي شيوا تون أي بينا طبعا أقر هاكو بلقي قادروزين أكنا وكو ياخد وردة داري زور بتوك تاكو بزان تنوركا كان تون هاسو كوتا كان لكاتي رويشنيش الكاسا پاشان هاتی نسر شلگازی نمونهی پیناسی چی بود چی شکرا و پیناسی گیره برکن ده او هاتی نسر دارشتنی یاسا کن و تو معنی یاسا یک معنی یاسای بر دوامی یا خود هاو چه شی بر دوامی بسی یک سانه يكسانا با ايوان بي وان يكسانا با اي تو ذي تو ليرا خوشة باشا بزاني معناي ام ايتيا ام ذيتيا كرم وتو معنى ايوان اي تو روبرن
V1 V2 خلاين روبرو خلايتي أما بوريكا دميشي بتوكا دمكيتري قورية أقل هاتو أم بوريا برزيكشي قورا برزيكشي وطمان قورا ألي لك أو أتي تجولوا لم كنا وكدر أتي استا أيوان في وان كامية أما أيوانكية أماش أيتوكية روبري بان برغي بوريكا أويا كوا دامكي أغوري لبوري تاسكا وبوري أفلاوان قولتر باشا أغا أما أيوان بي أما أيتو بي أماش ذي يكا أماش ذي تو كأوكي لدانتي بتأكيد يلا خلاي أوكا زياترة لبل أوي دمكي تسكر لير دمكي فلاوانا بي خلايا كي كم تربي برام دمكي فلاوانا بي بدارشتن بابي كارانا أم يا سايمان دوسكوت كوا هاو كيشي بردوامي بي أو تريد أما ياخد أما كي بي أو تريد بي أو تريد تكراي خلاي قباري تكراي خلاي قباري يا كيف يا وانا كيتيا متري سيدا لسد سركة يا كيف يا واني يا هو كشي بردوامي يعني اقل هادو شي تكراي خلاي قباري بيس يعني اي فيا يا كيف يا وانا كيتيا باتري سيزالة سلسكرا دواي اوا هاتي نسار بيواندي باستانو خيراي وطومانا هر تندا خيراي شلغاز زيادي كر باستان كم دبي توا يعني إسابون منا لامبوريا أغا خيري أو كاليالا زياترا باستاني كم ترى ليالا خيري بسو باستان زياترا باش دينا دواي أوي كوا بيواندي باستان خيري روشتن من باسكر او بو هاتي نسهر دستوري باسكال اما دستوري باسكال قصدم دستوري برنولي عفوا دستوري برنولي اوه هل اين امه بزياد بوني خلاي باستاني شلغاز كم دكان بزياد بوني خلاي باستاني شلغازة كان كم دكاتوا بيناسكي دا لابري شستو هشتا دا لابري شستو هش دا بليتا سيكا كل اما سباسي اما ياسا اما كرت لدستور يباسكاد شو بيكاريكي اما بي ون كو يك لسردو رو دي وان تو اندو كوي رو جي ايت يك يكسانا با بي تو كوي يك لسردو رو دي تو تو اندو كوي رو جي ايت تو ام ياسايا إلا أبي لبرتامت ولو دريجيشا زالي دو زال ينستوى P1 كو يك لسردو رو في وان توان دو كو رو جي ايت وان يكسان لبا P2 كو يك لسردو رو في اترا بتاكو تاي تي قرنغا للم ياسا بيزاني ام بيا هي ما يبو باستان ام رويا هي ما يتريش تريش الغاز
ئەم ڤیە خێرایی ڕۆشتنی شلگازەکەیە لە بەشێک لە ناو ڕێڕەوەەکەیدا دووبارە چری شلگازەکەیە ئەم دیە تاودانی زەویە ئەم ئێتە یعنی بەرزی یەکەم وەکو ئەم بۆریە ئەمە بەرزی یەکەمە ئەمە بەرزی بۆمە بەرزە بێتەوە ئەمەش ئەو پەستانیکەوە لەسەر شلگازەکە لە بەشی دووەم یەکسانە بە چری شلگاز یەکسانە بە خێلای دووەم کۆی دووبارە چری شلگاز تاودانی زەوی ئێستو یعنی ئاستی بەرزی دووەم کە شلگازەکە پێوەی ئەڕوات ئیستە چەند یاسەمان هەیە دوو یاسە A1V1 یەکسانە بە A2V2 لەگەڵ ئەم یاسایە پێوەتەیە دەستوری بەرنۆڵی یاخود هاوکێشەی بەرنۆڵی باش ئەمە هەمووی کە باسمان کرد دووبارەیە بەڵام بە کورتی وتم ئەمانەمان سەندووەتەوە تاوکو ئاڵۆز نەبێ لەسەرێت تەماشای کتابەکەی دوایم کورتکردنەوەیە کێگی ئنجا پێشەوە بێنە سەر شیکاری پرسیارەکان ئەو بوو باسی هەنێ لەسەر بەکارهێنانەکانی دەستوری بەرنۆڵیشمە باس کرد ئەو بوو باسی باڵی تایرمان کرد مەژێرەکی سافە ئەوا بەکەوانە سەرەکەی کەوانەیە ئەگەر فڕۆکەکە زووڵەکەی ئاوا بێت ینی ئەمە باڵی تایرەکەی ئاوە لە لاوە سێریکە ینی ئەمە چۆنڵێ ئەمە چەم قەڵەمەکەیە ئاوا تەماشای کردسەکارێکە چۆن قەڵەکە پیشانەدا ئاوا ئەرێرەوە ینی باڵی تایرەکە لە لاوە سێری بکەیت سەرەکی بانکێک قوسب نەکەی ئەوەیە کە سەرەکە ئەوە ئەڕوات ئەمە بە خێراییکی دیاریکرا بەرەبەرەکە خێرەکەی زیادەکە هەواکەی ژێری هەواکەی ژێریکەوە ئەڕوات ئەمەش هەواکەی لەسەر دیکەوە ئەڕوات خێرایی هەواکە لەسەر باڵەکە زیاترە مانای ئەوەی پەستان کەمە بێن بە زیادبوونی خێرایی جیاوازی پەستانەکەی ژێر باڵەکە و سەر باڵەکە زۆر جیاوازی زیادەکات وای دەکا ئەم پەستانە هێز دروستکە بەرەو چوو بەرەو سەرەوە ئیتت باڵەکان کە گەورەیە توانای هەڵگرتنی ئەو تیارەیە کەواچەنی کێشی گەورەیە بەهۆی خێرابوونیکی زۆر بۆ تارەکە پەستانێکی زۆر دروستە بێت ئەو تارە گەورەیە بەرزەکاتم باشەکە دینە ئەوە بوو پرسیارێکمان بۆ تاشیرکار کردبوو یەکەم گەیشتینە لقی بایەکەی دایەوە لە لقی با ئەوەنە تاخی نەمانوسی بەڵام من لێرە بۆ ئیمتیحانە بۆ زانیاریتان ئێمە ژماری و ئاڵۆز ناهێنین لەبەر ئەوەی حاسیبە بە منوعە ژمارە دێنین شیکاری ئاسان بێما بەڵام تۆ گرنگ ئەوەیە ڕێگەی شیکاری پرسیارەکەم بزانیت لە لاپەڕی هەفتاویەک ئەیکەمەوە بیرتان پرسیاری یەکەم بوو بەڵێ پرسیاری یەکەم لە لاپەڕی هەفتاویەک بەرمیلێکمان هەیە بەرمیلەکە ئەلێ تاوکو مەلای مەل پڕی ئاوە لە ئاسی ئاوەکەوە تاوکو 16 مەتر کونێک لە تاکێکە کراوە لە کونەوە ئاڵدارەتێ هیچی نەداوا پێمان تەنها ئەو 16 مەتری داوا پێمان ئەڵێ تۆ هینمە بۆ دەرکە خێلایی ئەو ئاوەما بەدەکە ئەو بوو بۆتانم شیکار کردووە بەڵام لقی دووەم لقی دووەم باسی تێکڕای فیسقەکردنی ئاو تێکڕای فیسقەکردنی ئاو ئەمەی داوە بێت کوڕم لە ئیمتیحانە ئێمە وانەهێنینەوە دوونی و کەڕەتی دەتوان سالب سێ لەسەر 16ەکەی ژمارە یەکتارە دێنی من بۆ ئاسانکاری کردووەتە ئەمە یعنی ئەم دوونی و
دا بەشی شەستمان کردووە، کەڕەتی دەتوان سالب سێمانی کردووە، لە ئاخیرەوە ئەم ژمارەیە دەرسەکە بێت 4.2 کەڕەتی دەتوان سالب 5 مەتری سێجا لەسەر چرکە. تەمان یەکەی پیوانەکەم بە سوو نووسیوە تاوکو لەکان تێنێ بۆ ئاسان کاری، یعنی خۆی لەکتەب ئەمەی داو بێمان، بەڵام من ئەمەم والێ کرد. كواتا تاو كالي بسيالكا او تاكل اي في يعني تيك رافيس كردني او اكسانا بتوار بوين دو كارتي دوتا سالب بينز يعني وكذا كردوا فاشان سيم كردوا ام فيا هجدايا در ما كرد للقي يكم بي بسيالكا هجدا كشم نوسي دواي اوا هەژدەکەم هێنایە ژێر ئەم ژمارەیە، ئەم 4.2م کردە 32، سفرێکم دێ قەرز کرد بووە دەتوە سالب شەش، لەبەر ئەوەی 32 ئەتوان دەبشی کە مەسەر هەژدا ئەوە لە دەرچوو. پاشان کە گەیشتمە قەبارەکە، بەس من پرسیارەکە قەبارم لێ داوا ناکە، ئەو داوای تیرەکەم لێکا بەهۆی دۆزینەوەی قەبارە تیرەکەش دۆزمەوە. خۆی قەبارە یەکسان نییە بە پای ئارتوان دوو، لەبەر ئەوەی ئەمە بازنەیە، ئەمە تیرەکەیەتی ئار قەبارەکە خۆی ئە یەکسانە بە پای ئارتوان دوو. چیم کردووە؟ دا ئێوگەوە قەبارەکەم دۆزیتەوە، وتومە بەڵام قەبارە یەکسانە بە پای ئارتوان دوو، پای ئارتوان دووەکەم دانا یەکسانە بە دوو، ئەمە دەرم کول خۆ 2.33 کەڕەتی دەتوان سالب شەش. ئینجا پایەکەش هێناوەتە ژێری 3.14 ئەکا، دابەشم کردووە بۆتە ئەمە کردومەتە ژێر ڕێگەوە ئاو هاری هاتووە لە ئاخیرەوە ئەوەی کە دەرچوو کەڕەتی دووی ئەکەم، چونکی ئەمەی کە دەرم کردووە ئەمە نیوە تیرەیە لە کتابەکە داوای سیمە لێکا تیرەکە کەڕەتی دوو ئەکەی بابە، ئەم ژمارەیەت بۆ دەرەچێ، ئەمەش بە مەتر حیسابەکرێت، یەکە پیوانەکەش بە سوور نووسیوە تاکو لێ تێک نەچێ، ئەمە تیرەی کونەکەیە. ئیتر ئەم دەرسەبێتەوە ئینشاڵڵا باسی پرسای دووەکەی زیاتر تێگەین، ئەمە هەمووی دووبارە بۆ ئەم دەرسەکەتان بۆ ئاسانکاری ئیتر باهیوا سەرکەوتنتان.